شما هولێری ئازیز و خۆشەویست دیارە بە خۆشحاڵیەوە بەشێک لە چالاکیە هونەریەکان وەروە ئەدەبیەکان بەڕێواچن و بەشێک لە نووسەرانیش کار بەسەرەوەکەن کە لەگەڵ بڵاوکردنەوەی بەشێک لە بەرهەمە ئەدەبیەکانی خوانە بتوان بەڕێوە ڕسمێکی تایبەتە لە بڵێن شوێنێکی تایبەت وەروە بە ئامادەبوونی بەشێک لە نووسەران و لە ئەدیبانی شارەکە یاخود شارەکانی تریش بێ و بانگێش بکرێن بتوان کە بەرهەمەکانی خۆیان بگومان بڵاوکەنەوە و پێشکەش با کتێبخانەی کوردی بکەن دائستایە لە ناوەندی ڕۆشنبیری ئاشتی کەیکەکە لە ناوەندە هەرە دیارە ڕۆشنبیریەکان و بەبەردەوامی زۆرێک لە ئەدیبان و نووسەرانی شاری هەولێری خۆشەویست سەردانی ئەکەن شاعیر نەشمیل عەلی بەرزنجی نوچین کتێبی خۆی کە ئەویش لەژێر ناونیشانی بەبا بڵاوکاتەوە دیارە لە مەراسیمێکی تایبەتە وەروە چەندین گفتوگوی کراوە خوێنەوەی چەندین شاعر مەراسیمەکە بەڕێوە چوو لە ڕەوەرسمێکدا لە ناوەندی ڕۆشنبیری ئاشتی لە شاری هەولێر بە ئامادەبوونی بەشێک لە نووسەران و ئەدیبانی ئەو شارە و بێگومان بوونی شاعیر نەشمیل عەلی بەرزنجی کە تیایدا نوێترین کتێبی شێری خۆی بەناوی ببە بەبا بڵاو کردەوە کە تیایدا بەشێک لە شیعرەکانی خۆی پێشکەش بە ئامادەبووان کرد.